بەناوی خوای گەورە و میرەبان. ئازیزانم سڵاوتان لێبێت لە ڕۆژێکی نوێ لە گەشتی شیکاری وەرزشی دێمۆ لای ئێوەی بەڕێز و خۆشەویست بۆ باسکردن لە یارەکانی چامپیۆنزلیگ، لە دەستپێکی سێمین یارەکانی چامپیۆنزلیگ کە هەنگاو هەنگاو ئێمە هەنگاو دەنین بەرەو قۆناغێک لاکەرەوەکانی چامپیۆنزلیگ، بەرەو دیاریکردنی چارەنووسی بەشێکی زۆر لە یانەکان. کە خۆتانەزانن چامپیۆنزلیگی وەرزی ئەمساڵ ئەگەرچی ئەزمونێکی گەورەی تیپە گەورەکانی تێدا دەرکەوتووە لەوەی کە لە هەڵەکانی وەرزی ڕابردوو دووبارە نەکەنەوە، بەڵام کۆی گشتی ڕکابەرەکە پێمان دەڵێ کە کۆمەڵێ قوربانی تیا دەبێ بدبرێ و کۆمەڵێ یعنی ئەنجامی تیا دەبێت تیا تۆمار کرێ و کۆمەڵێ ناڕەحەتی تیا بۆ تیپە گەورەکان کە بێ ڕوبەڕوویان بێتوانێ و تووشی بن. طبعا کە باس لە چامپیۆنزلیگ ئەکرێ هەمووتان دەزانن چامپیۆنزلیگ گرنگترین و گەورەترین و تایبەتمەندترین پاڵەوانێتی ساڵە و هەموو ساڵێک لە کۆی گشتی وەرزەکەیە. ئەگەر ئەو ساڵە مۆندیالی تیا نەبێ، تێبگەن لەم قسەیە، مۆندیالی تیا نەبێ، بە زۆرینەی پێوەرەکان، بۆ هەموو دۆخەکان، بۆ هەموو باشترینەکان، باسی جیاوازی ناکەم کە ڕۆیە ئەزان مێسی یەکسەر ئەڵێن 2024 ڕیاڵ مەدرید چامپیۆنزلیگی برداوانێ و ڤینیسیۆسیش باڵندۆری نەبرد، ڕۆدری بردی یا حاڵەتێکی تر. بەڵام من کۆی گشتی بابەتەکەت پێڵم کە ئەنجامەکانی چامپیۆنزلیگ یەکلابنەوە، ئەگەر ئەو ساڵە مۆندیالی تێدا نەبێت، گەورەترین چاوەکان و گەورەترین بارودۆخەکان دەچنە سەر چامپیۆنزلیگ. عوسمان دیمبڵی بە چامپیۆنزلیگ نازناوی باڵندۆری بردەوانێ. پاریس سەنجەرمان بوونی ئەو هەموو یاریزانە زۆرە لە پێگاتەکەیە بەوە زۆرترین یاریزانی لە پێگاتەیە بوو. لامین یاماڵ بە گەیشتنی بە چوارگۆشەی زێڕینی چامپیۆنزلیگ وای لیا و دووەم پاڵێوراو بێ. دۆنارۆما کە گۆڵپارێزێکە چووە ڕیزبەندی نۆ باشترینەکەی جیهان بە چامپیۆنزلیگ وای لیا. کەواتە ئێمە نابێت خۆمان لەو ڕاستیە لابەین لەبەر خاتری تیپەکەی خۆمان پاڵەوانی چامپیۆنزلیگ نییە، لەبەر خاتری خۆمان تیپەکەی توانای بردنەوەی چامپیۆنزلیگی نییە، لەبەر خاتری کە تیپەکەی خۆمان ناتوانێت ئەنجامێکی باش لە چامپیۆنزلیگ بێنێ، دانیشین بین بڕوبیان و بینی نەوانێ بین بەواقعی باس لەوەکەین بەخوا بردنەوەی چامپیۆنزلیگ گرنگ نییە و وەڵا چامپیۆنزلیگ وایە و وەڵا وایە. بۆ لەبەرەوەی بۆ من خۆم هاندەری تیپێکم ئێستا، بۆ نمونە بە تایبەت من هاندەری میلان. میلان لە چەند ساڵی ڕابردووە خولی ئیتالی بردۆتەوە، سوپەر ئیتالیاشی بردۆتەوانێ، بەڵام لە چامپیۆنزلیگا یەک جاراتۆتە چوارگۆشەی زێڕین. لە دوای کێیەوە؟ لە دوای ساڵی 2007ەوە یەک جاراتۆتەوە چوارگۆشەی زێڕین بە درێژایی چەند ساڵ. ئێ ئەبێ بە من بێم لە ئەهەمیەتی چامپیۆنزلیگ بم بڵێم بابا ئێمە تیپێک بووین لە خولا بردوومانەتەوە، خولمان بەدەستهێناوە. ئێ خۆ 2011 میلان خولی بردۆتەوانێ، جارێکی دیکەش سوپەری بردووەتەوانێ، خۆ خولی ئیتالی دووبارە بردووەتەوانێ. بەس ئەمە نامەنتقیە، ئەمە بڕوبیانووە کە ئێستا کۆمەڵێک کەس دەیکەن وەڵا چامپیۆنزلیگ وایە. چامپیۆنزلیگ گرنگترین پاڵەوانێتی ساڵە. هێزی تیپ، شکۆی تیپ، باسی تیپ، هەڵسەنگاندنی تیپ، باسکردن لە یاریزانی، باسکردن لە ڕایەنەری، باسکردن لە هاندەری، باسکردن لە quality تیپی، باسکردن لە ئەستێرەکانی پەیوەستە بە بردنی نازناوی چامپیۆنزلیگەوە، بە تایبەتی بۆ تیپە گەورە و دیارەکان. من ئەسە نابێ لە بەخاتری میلانی تیانێ بێم لە چامپیۆنزی کەم کۆم. نەخێر وەڵاهی بەی جۆرێ لەو جۆرە نییە. چامپیۆنزی گرنگترین پاڵەوانێتی ساڵە. ئەمە هەموو باسێکی چامپیۆنزیک من پێتان ئەڵێمەوە بەشکە جوان تێبگەن، جوان لەوانە تێبگەن کە بڕوبیانوێنەوە، لەوانە تێبگەن کە تیپەکەی خۆیان نەتیجەی نییە لە پاڵەوانێتیەکە، دانیشێ باسی لێوەکە یا بۆ نمونە لە ئەهمیەتی ئەم پاڵەوانێتیە کەمەکاتانێ. تاوان من ئێستا زام زۆرێکتان ئەڵێن یەکسەر تۆی باسی بەرشۆنەکەی. نەوەڵام من زۆر هاوڕێی نزیکی خۆم هەیە هاندەری بەرشەلۆنەشن، خۆیان ئاوا کە دانیشین لە مەجلیسەکانە باسیەوەکەن ئەڵێن ئێمە ئەمانەوێت نازناوێکی دیکەی چامپیۆنزلیگ بەرینەوانێ. یەعنی هەر بەوەیا تێبگەن کە من ڕاستم یا ئەوان ڕاستن. مێسی لە دوای 2016ەوە هەموو ساڵێ لە جامی خوانگامبەرە کاتێگە ها وەکو کاپتنێک بۆ هەمویان قسەی دەکرد، وەکو سەرپەرشتیاری بەرشەلۆنە بۆ هەموو هاندەران قسەیە کرد، یەکەم قسەی کە دەیکرد ئەیو چی؟ ئەیو ئێمە دەمانەوێت و هەوڵ دەدەین نازناوی چامپیۆنزلیگ بگێڕینەوە بۆ یاریگای کامپ نو. هیچی تر. باسی هیچ نازناوێکی تری نەیەکرد. لەبەرئەوە پێویست ناکا تۆ دانیشی خۆ هەڵخەڵەتێنی و بڕوبیان و بێریتەوە شاکارێکی بۆ ئامادەکەی وەڵا مێسی بەو عەزەمیەی خۆی بەو گەورەیەتیەی خۆی بەو سەرداریەی خۆی یعنی بەو بەو ناوداریەی خۆی بەو هەموو سەروەریەی خۆی هەموو یەکەم لێدوانەکانی لە دەستپێکی وەرزی بەرشەلۆنەیە تا ساڵی 2021 ئەو کاتەی بەرشەلۆنەی بەجێهێشت ئەمە قسەی بووە. من کۆمەڵێ هاوڕێشمەیە هەنی ڕێک هەر لەگەڵ ئەمە قسەمان بەڵام کۆمەڵێکی ژەیەکەن بە بڕوبیان و بۆی کە قسە بکەن بۆی کە دەربکەون بۆی کە قسەیان بخوا یە نەماکەن بە بیانوی ئەڵێن وەڵا چامپیۆنز گرنگ نییە خول گرنگترە و خول قەروسە هەرتی هەر پاڵەوانێتیەک مەجای قەرەبووی تیانە بۆ قورسترین پاڵەوانێتیە زۆر کە زەڵێ ئەڵێ مۆندیال مۆندیال چییە حەو دیاریە کاکە مۆندیال حەودیاری تۆ ئەبێ بزانی کە دەرفەتت کەم بوو کە دەرفەتەکەت تەسک بوو دەرفەتەکەت کەم بوو مەجالی قەرەبووت نەبوو تۆ ئەبێ بزانیت لەوەی کە ئەم پاڵەوانێتیە چەند گرنگە تۆ ئەبێ یەک مانگی ڕێک لە کامل حەزەرە یاریکی بەو پەڕی حەزەرەوە یاریکی لە یەک قۆناغا شکست پێنی تەواو تۆ ماڵاوای کرد هیچ سبە هیچ بەڵام لە خولە ئەکرێ سێ یاریش بدۆڕێنی ئەکرێ چوار یاریش بدۆڕێنی سێ تەعادولیش بی بەڵام لە کۆتایی هەر پاڵەوان بی لە کۆتایی هەر پاڵەوان بی هەتا کەمتر بێ مەجالەکە هەتا کەمتر بێ بۆی کە تۆ هەنگاوەکە بنی دایم ئەرکەکەت قورستر دەبێت لە چامپیۆنزلیگی ئەمڕۆ کۆمەڵێک یاری گرنگمانەیە کۆمەڵ یاری تایبەتمەندمانەیە تەبعەن لوتکەی یاریەکان ئارسناڵ و ئەتلەتیکۆ مەدریدن یاری ڤیاڕیاڵ و مانچستەر سیتیش بێگومان یەکێ دەبێت لە یاریە خۆشەکان بێگومان لیڤەرکوزن و پاریس سەنجێرمانیش ئەگەرچی نە لیڤەرکوزن لیڤەرکوزنەکەی ڕابردووە نە پێگاتەکە لە هەمان شێوەی ڕابردووە ماوەتەوە تا ڕادەیەک یانە سەگ لیڤەرکوزنەکەی ئەلۆنسۆ بووە یاری پاریس سەنجێرمان وەکو یاریکی تایبەتمەند سەیرمانە کرد بەڵام بەدەر لەوانەش یانە ئەڵمانەکان هەمیشە لە یاریگای خۆیانە توانای ئەوەیان هەیە کە شتی باش بکەن توانای ئەویان هەیە کە ئەنجامی باش دەستەبەر بکەن و بۆ توانای ڕوبەڕوبوونەوەی هەموو تیپەکانیان هەیە لە نێو یاریگای خۆیاندا بۆی کەیتر هەتا توانایەک ینی بۆ نمونە ئەتوان ڕکابی بکەن دوایەوە ئەگەر ینی بە دوور نییە لەوەی کە بتوانن سەرکەوتن و ئەنجامی باش لە یاریگای خۆیانە بە تایبەت بێنن چونکە یان ئەڵمانەکان زۆر جار ئەم دەرفەتانە بۆ خۆیان نەقۆزنەوە. بەڵام سەرلەئێوارەیە مەیاری بەرشەلۆنە و ئۆڵۆمپیاکۆسمان هەیە من ئەوەستم بەلایەنی باش و بەلایەنی خراپی ئەم یاریە بۆ بەرشەلۆنە طبعا ئەم یاریە بە حکمەوەی بەرشەلۆنە یاری پێشوو دۆڕاوە لە چامپیۆنزلیگ بەرامبەر بە پاریس سنجەرمان لە یاریگای خۆیدا دۆڕا و ڕۆژی یەکشەممە یاری کلاسیکۆی لەبەردەمدا دەچێتە نێو یاریگای سانتیاگۆ بەرنابیۆ، بەڵام ئەم جارانە لە ئیسپانیا ماوەتەوە بە پێی یارەکەی کە یاری پاریس سانجێرمان لە یاریگای خۆی بوو وم زانی ئەم یاریش دەچ دوێنێ وتم بەرشەلۆنە نەچێتە یۆنان بەڵام نە بەرشۆنە هەر لە ئیسپانیا مێنێتەوە واتە دوو هەفتە لەسەرێک لە چامپیۆنزلیگە هەر لە نێو یاریگای خۆی یاریەکە بەرشەلۆنە یاری ئۆڵۆمپیاکۆس لە دۆخێکی جیاواز ئەنجامەیە کە هەم سلبیە بۆی هەم ئیجابیە بۆی. ئیجابیە بۆی ئەگەر ئەم تیپە بتوانێت پشوو بە بەشێک لە یاریزانەکانی با و بتوانێت هەنێک لە یاریزانەکانی بخاتەوە کەشی یاریکردن و بتوانێت دەرفەتێکی باشە بۆی کە متمانەیەک بۆ هێڵی بەرگری تیپەکە بگێڕێتوانێت چونکە ئێمە دەزانین ئۆڵۆمپیاکۆس چەندە ئەستێرەی تێدابێت تاوان کۆمخاوەنی پۆدێنس و مادی تارمی کۆمەڵە یاریزانی تایبەتمەندن ئۆڵۆمپیاکۆس بەڵام بەرشەلۆنە دەتوانێت ئەمە بکاتە دەرچەیەک بۆ گەڕانەوە بۆ ڕێکخستنەوەی هێڵی بەرگری بۆی کە ئەم تیپە بە ورەیەکی باشەوە بچێتە یاری کلاسیکۆ بە ورەیەکی باشەوە ئامادەکاری بکات بۆ یاری کلاسیکۆ و بتوانێت ڕووبەڕووی ڕیاڵ مەدرید بێتەوە پێی. ئەگەرچی ئەزانین پێکانەکانیش ڕوو لە بەرشەلۆنەن و کۆمەڵ یاریزانی زۆر پێکان بەڵام لامان کاتا بۆ یاریزانانی تازە گەڕاوینشتەوە بە نمونە پێدری لە یاری جیرۆنا هەر زوو پشووی پێدرا بۆ نمونە یاماڵ دوای 60 دەقە لە یاری جیرۆنا پشووی پێدرا ئەکرێت ئەم یاریە وەکو دەرفەت گەڕانەوەیە سەیر بکرێ بۆ بەرشەلۆنە کە هەم دۆخی لە چامپیۆنزلیگ بکاتەوە دۆخێکی ئارام و خۆی بخاتەوە دۆخێکی زۆر زۆر باش و هەم بتوانێت بۆ کلاسیکۆ بە شێوەیەکی باش هانزی فلیک تیپەکەی ئامادە بکات بەڵام لایەنێکی دیکەشمان هەیە. بەرشەلۆنە هەمومان دەزانین کێشەیەکی زۆر گەورەی هەیە لە هێڵی بەرگری و دەزانین باڵەکانی ئۆڵۆمپیاکۆس و مندلیبار ڕایەنەری ئۆڵۆمپیاکۆس. لەوەی کە تا تەبعەن بەخوا من سەیرم نەکردو لەوەی کە ئێستا ڕانێری ئۆڵۆمپیاکۆس چییە با بزانم ڕێک تەواو مێندیلیبار ماوە یا ناوەکەم غەڵەت نەکردو تخوا با دوایی تووشی نەبم تەواوە کاکە ڕاضیم. مندیلیبار ڕانەرەکەی پێشوویش بیلیە بەخوا یعنی و خۆم من خۆتانە زان من کە دایمێ مەسەر شاشە ئەوم لەبەر دەستا کە قسەتان بۆ هەموو قسەکان خۆمێکم ئەمە وەرەقەی بەردەستمە باگادار بن ئەوە ئێستاش کە چوومە سەر ئۆڵۆمپیاکۆس یەکسەر بیرم هاتەوە مندیلیبار ڕانەرێکی ئیسپانییە و پێشتریش ڕانەرایەتی ئیشبیلیە و چەندین یانەی تری ئیسپانی کردووە دەزانێت چۆن ڕوبەڕووی تیپەکانی خۆی بێتەوە خۆی کێشە گەورەکە ئەلەمەیان ڕووە من پێم ناخۆشە تەوقیتی ئۆڵۆمپیاکۆس لەم کاتەیە بۆ یاری بەرشەلۆنە ڕوبەڕووبوونەوەی ڕاهێنەرێکی ئیسپانی کە کۆمەڵێک یاریزانی ئیسپانی و کۆمەڵ یاریزانی پرتوگالی و یاریزانی جنسیەکانی تریش کە ئاشنان هەم بە خولی ئیسپانیە بە خولی پرتوگالیش کە نزیکن لێک لەگەڵ بەرشەلۆنە ئاشنان بەیەک و هەم لە شێوازی یاریکردنیش مندیلیبار زۆر ئاشنایە بە شێوازی یاریکردنی بەرشەلۆنە یعنی تەوقیتی یاریەکەی ئۆڵۆمپیاکۆس کە پێش یاری کلاسیکۆکە من من پێم باش نەبوو ئەم یاریە بۆ بەرشۆنە یانی ئەم یاریە من حەزمە کرد یاری سلاڤیا براگ بووە یا یاری تیپێکی تر بووە نەک یاری ئۆڵۆمپیاکۆس بووە بە ڕانەرێکی ئیسپانی بە کۆمەڵە یاریزان کە یاریزانی بە ئەزمونن و یاریزانێکن شارەزایەکی تەواویان بە یاریکردن لەگەڵ بەرشۆنە ئەم یاریە ئەنجام بدرێ بۆ بۆ؟ چونکە ئەگەر هێرشبەرەکانی بەرشەلۆنە ئەمشەو زوو ئەرکەکە ئاسان نەکەن بۆ تیپەکەی فلیک، چونکە خۆتان زان لە بەرشۆنە دەوترێت فیران تۆرێز هاتۆتەوە، بەڵام هێشتا ئەمەلی یاریکردن بەو جۆرە نییە. لیڤاندۆڤسی پێکانە و تەواو قسەکەی من تەواو لیڤاندۆڤسکی پێکانە ڕافینا نەگەڕاوەتەوانێ فێران تۆرێس پێکانە ئەمشەو ئەگەر هەیە فێرمێن لۆپێز و ڕاشفۆرد و یاماڵ بە ناچاری لە پێشەوە یاریکەن کەواتە ئەتوانین بڵین هانزی فلیک چەکەکانی وەکو پێویست ئامادەنین ئۆڵمۆ دیسان پێکانە گارسیای گۆڵپارێز پێکانە ئەگەری پێکانی تر هەیە لە یاری ئەمشەوە چونکە زانین ئەم تیپە مانووە یاریزانی کەم لەبەردەم فلیکایە کە بتوانێت پشوو بە یاریزان بە کە بتوانێ یاریزانەکانی یعنی بتوانن سیستمی نۆرەیان بۆ ئیش پێ بکە لەوەی کە ڕوبەڕوبنەوانێ بۆیە کۆی گشتی دۆخەکە ینی بەداخەواڵێم بۆچی من بەداخەوەڵێم خۆ من بۆ ناڵێم من کە من هاندەری بەشم نە بەڵام گوناحە تیپە گەورەکان لە ئێسەوە تۆ حەز بە کەوتنیان بکەیت. ئاساییە هاندەری ڕیاڵ مەدریدی حەزێ بە دۆڕانی بەرشەلۆنە لە یاری ئەمشەو شتێکی زۆر ئاسایە. بەس هاندەری تۆپی پێ بی حەز کەی ئەم تیپە گەورانە لە ئێستەوە پەکیان کەوێ تۆزێ ئێمە بۆی نابێ. یانی ئێسە بۆ نمونە ئێمە بچینە قۆناغی هەشتی ئەبتاڵ و چواری ئەبتاڵ خۆشە بەرشەلۆنە و بایرن میونخ ببینین. خۆشە لیڤەرپوڵ و ڕیاڵ مەدرید ببینین، خۆشە مانچستەر سیتی و بەرشەلۆنە ببینین، خۆشە پاریس سانجێرمان و مانچستەر سیتی ببینین، پاریس سانجێرمان و ڕیاڵ مەدرید، یعنی بۆ ئێمە خۆشە کە ئەگەینە هەشتی ئەبتاڵەوانی ئەم یاریانە ببینین، نەک حەز بکەین لەوەی ئەم تیپە قۆناغی یەکەم ماڵاوایی کە و معنی بۆ بۆ ئەم بارودۆخێکی ئێستەتی گەوتۆ تیپەکە ماڵاوای کا یعنی دانیشین لێسەوە بۆ ماڵاوای کرد بەرشۆنە یا بەرشۆنە بە یاریی زیاتر ئەنجامدا قورس بن نا خۆی ئەو بۆ هاندەری تیپی ڕکابەر شتێکی زۆر زۆر ئاسایە بەس بۆ هاندەری تۆپی پێ نەبەخوا بۆیە من ئەڵێم ئەم شەو یاری ئەم شەوی بەرشۆنە ئۆڵۆمپیاکۆس پێم وایە جیاواز لە ئەموان ئۆڵۆمپیاکۆس نابێ بە کەم سەیر کرێ تەوقیتی یارەکە لەگەڵ ئامادەکاری بەرشۆنە تەوقیتێکی خراپە و پێگاتەکەی بەرشۆنە پێگاتەیەکی خراپە بۆ ڕوبەڕوبوونەوەی و چەکەکانی تیپی ڕکابەر شارەزایە لەوەی کە بەرشۆنە پەیڕەویەکە ئەوەی کە پەیوەستە بەوەی کە بەرشەلۆنە ئەمشەو مامەڵەیەکی تەندروست کە ئەمشەو بتوانێ بە سەلامەتی لە یاری ئۆڵۆمپیاکۆس بێتە دەرەوانێ و تەبعەن خۆ پێگاتە پێگاتە کامڵەکەی لێرە بۆ ئەمشەو من کاکە من بەرشەلۆنە لە سێ گۆڵ کەمتر ناکا لە ئۆڵۆمپیاکۆس بەڵام کاتێ تۆ چەکەکانت لەبەردەمدا نەبێ و بە حاڵەتی ئیجباری بچیتە ناو دۆخی یارەکان و بیرە لا یاری چونکە بیرتان نەچێ لە هەموو کاتێک ئەمشەو بەرشۆنە لەگەڵ هەچ کەسێکە یاری کردایە دڵنیابە لەوەی کە هەر بیری لا یاری کلاسیکۆ بوو ڕیاڵ مەدریدیش کە یاری یوڤیەکە هەر بیری لا یاری کلاسیکۆیە چونکە یاری کلاسیکۆ یاریی زۆر زۆر گرنگ و پەیوەستە بە ڕکابەری خولی ئیسپانیا بەڵام چامپیۆنزلیگ ئەم یاریەش بدۆڕێنی هێشتا تۆ چانسی سەرکەوتن دێ بۆ قۆناغی داهاتوو زۆر زۆر ئاسایە تەعادول بە هەر چانسیەوە دێ بە شێوەیەکی ڕاستەوخۆ بگەیتە قۆناغی داهاتوو بۆیە لە زمنی ئەم تەوقیتەیا شتەکەم پێ خراپە کەوتۆتەوە سەرەوەی ڕاشفۆرد و لامین و فێرمین لۆپێس ئەمشەو هەوڵ بدەن زوو گۆڵ تۆمار بکەن زوو یعنی دۆخی ئۆڵۆمپیاکۆس تووشی شڵەژان کە نێڵن ئۆڵۆمپیاکۆس بێنە ئەجوایی یاری چونکە وەرزی رابردووش پێم وتوون ئێستەش ئەیڵێمەوە هێزی بەرشەلۆنە لە توانای ڕادەبەدەری هێرشبەرەکانیەوە سەرچاوەی گرتووە نەک لە توانای بەهێزی هێڵی بەرگری ئەوانێ. ئەمە قسەی منە لەسەر یاری بەرشۆنە ئۆڵۆمپیاکۆس. سەبارەت بە ئەرسیناڵ و ئەتلەتیکۆ مەدرید تەبعەن ئەمە یەکێکە لە لوتکەی یاریەکان، یەکێکە لە تایبەتمەندترین یاریەکان. بۆ زۆر جار دەبینن لە ئینگلتەرا بە ئارتیتا وتری ئەڵێن سیمیۆنیەکەی ئینگلتەرا وای پێڵێن. بۆ لەبەروی ئارسیناڵ کویلی نییە، پەلی نییە لە گۆڵ تۆمارکردن، هاوشێوەی positional play ەکەی گواردیۆلا نییە کە لە خولێکی یەک تا خولێکی دە زۆرترین هەوڵ و زۆرترین چانس دروستکا بۆ تۆمارکردن. نا، بە هێمنی یاریەکە بەڕێ ئەکا و دەیەوێت دۆخەکە راپەڕێنێ، بەڵام ڕێگەی سەرکەوتنی خۆی دۆزێتەوە. لە نمونە یاری نیوکاسڵ ناوبەناو هەوڵی دەدا و کاتێ نیوکاسڵی گۆڵ کرد، نیوکاسڵ گۆڵی کرد و game ی یەکەم لە سوودی نیوکاسڵ و دواتر هاتنەوانێ لە game ی دووەم کە حاڵەتەکە بووە ناچاری، ئەرسناڵ حلولێکی تری ڕێگەی گۆڵکردنی دۆزیەوە کە تۆپە بەرزەکان و تۆپە وەستاوەکان بوو، کە ئەم یاری فوڵامیش هەر بەو جۆرە خۆی پەڕانەوانێ، کە ئەمە زیاتر ستایلێکە، ئەو ستایلەیە کە ستایلی کلاسیکی پێ ناسراوە نەک ئەوەی بۆ تیپێک کە پێی بوترێ positional play. بەڵام لە کۆتاییشدا ئەرسیناڵ کەیش بیەوێ توانێ positional play جێبەجێ بکا. کەیش بیەوێ ئەتوانێ بە ستایلی کلاسیک گۆڵە لێ تۆمارکا. کە ئەمە هەمان ئەو خەسڵەتەیە لە ئەتلەتیکۆ مەدریدا هەیە. و هەمان ئەو توانایە کە لە ئەتلەتیکۆ مەدریدا هەیە. من زۆر جار لەسەر ئەتلەتیکۆ مەدرید ئەمساڵ قسەم کردووە. حەز دەکەم ئەوەی قسە لەسەر ئەتلەتیکۆ مەدرید دەکا بێ بینەری یارەکانی ئەتلەتیکۆ مەدرید بێ. پێش یاری دێربی مەدریدیش لێرە من دیفاعم لە سیمیۆنی کردەوە کاتێک کە سەرکەوتنی یەک سەرکەوتنی بوو لە خولی ئیسپانیا و یارەکانی تەعادول و یاریشی دۆڕاویشی هەبوو پێش ئەوەی دێربی مەدرید ئەنجام بدرێ. من باسم لەوە کرد سیمیۆنی وەکو پلانی یاریکردن لە وەرزی ئەمساڵا هیچ کێشەیەکی نییە وەکو شێوازی یاریکردن هەلێکی زۆر باش دروست دەکەن ئیستحوازێکی زۆر باشی تۆپەکەن بەڵام بڕۆن سەیری ئەو هەلانە بکەن کە یاریزانەکان فەوتانوتی تۆ ئەزانیت کە سۆرلۆس و ئالڤارێز ئەمساڵ لە ڕیزی ئەو هێرشبەرانەن کە زۆرترین چانسەکانی گۆڵکردنیان فەوتانوە ئەنجە گریزمانیش لەو لاوە بۆستێ ئەتلەتیکۆ مەدرید زۆرترین هەلی گۆڵی دروست کردووە لە خولی ئیسپانیە و بینیشتان چۆن بەرامبەر بە لیڤەرپوڵ وەستایەوە لە ناو ئانفێڵدا بەڵام هێرشبەرەکانی گۆڵیان تۆمار نەکردووە بۆیە ئەو ڕەخنانەی کە لە ڕابردوو لە سیمیۆنی گیراوە ئەمساڵ بۆی نابێ. ئەمساڵ سیمیۆنی یاریی واقعیەکە و هەوڵدانێکی واقعی هەیە بە هەمان ئەو جۆرەی کە لویس ئینریکی بەرامبەر ئەرسناڵ و بەرامبەر بە ئاستۆن ڤێلا و بەرامبەر بە لیڤەرپوڵ کردی کە کەی بمەوێ دەستەکەم بە هێرشکردن بۆ گۆڵکردن کەیش تیپەکەم پێویستی پێی بوو بەرگریەکەم بۆیە من پێم وایە یاری ئارسناڵ و یاری ئەتلەتیکۆ مەدرید لوتکەی یاریەکانی ئەم هەفتەی چامپیۆنز لیگە چونکە دوو تیپ زدی یەک یاریەکەن کە هەردووکیان حەزەرەکەن لە هێرش بردن و هەردووکیان پشتێکی زۆر بە هێڵی بەرگریەکی تۆکمە دەبەستن و هەردووکیان پشتی تەواو بە یاری کلاسیک دەبەستن و هەردووکیان هەوڵ ئەدەن مەجال بەن بەوی دی ڕکابەریان بۆی بتوانن لە هێرشی هەڵگەڕاو هێرشی ڕاستەوخۆوە گۆڵ تۆمار بکەن ئەگەرچی یارەکە لە ناو ئیماراتە بەڵام من قەناعەت ناکەم سەرکەوتن بۆ ئارسیناڵ ئەمشەو ئاسان بێ و باوەڕیشم تاوان ئەم شتانە زۆر زۆر ئاسە ئێستا بۆ نمونە بۆ نمونە من ئەو پەڕی پێ بڵێم گریمانە من باوەڕم وایە ئەم شەو ئەتلەتیکۆ مەدرید بتوانێت surprise ێک بۆ ئەرسیناڵ بکە باشە ئەگەر ئەتلەتیکۆ مەدرید ئەم شەو سێیچیش لە ئەرسیناڵ باتەوە هیچ مەسەلەکە لە من ناگۆڕێ خۆ من ناخەم بمگەێنێتە لوتکەی ئاسمان نا هیچ تاوقعیشی خۆمە پێشبینیەکەم لەوەی کە ئەتلەتیکۆ مەدرید لە توانایدا هەیە surprise ێ بۆ ئەرسیناڵ بکە گریمانە واقعە ڕوویە وەڵا من پێشبینیم کردبوو ئەتلەتیکۆ بێت وەڵی هیچ لە مەسەلە ناگۆڕێ بیشی با هیچ لە مەسەلە ناگۆڕێ بۆ قسەکەی من و عکسەکەشی ڕاست بێ هیچ لە من کەم نابێتەوە چونکە من خوێندنەوەیکی خۆمە بۆ دۆخە ئەکرێ من خوێندنەوەکەم هەڵەکەم ئەشکرێ خوێندنەوەکەم ڕاستکەم کۆی گشتی ناگاتە سەرۆی کە حاڵەتێکی هەڵسانگان بێ تەبان یاری لیڤەرکوزن و پاریس سنجەرمان یەکێکە لە یارەکان باز لە گرنگی و یاریەکەم بۆ مانچستەر سیتی بەڵام دێمە لای کۆمنتەکان جارێ با وەڵامی هەنێ لە کۆمنتەکان بەمەوانێ بەخوا من لە کاک سۆران جەلالەوە کۆمنتەکانە بینم نازانم لای منەوە کۆمنتی کەسانی پێشتر نووسیبێتیان داوای لێبوردنەکەم. سڵاو لە تۆش کاک ئەردەڵانی ژەڵەیە کاک محەمە قسەکانت سەبارەت بە ئارنێ سڵۆت هەمووی ڕاست بوون لە live ەکانی ڕابردوو من سوپاس دەکەم بەس حەزمەکە قسەکانم ڕاست نەبوونایە وەڵام من. حەزمەکە قسەکانم لەسەر ئارنێ سڵۆت هەمووی غەڵەت وایە هەر بەم عینادیەی خۆی و بەم پێگاتە سەقەتەی خۆی کە دانێ بیتوانێت تیپەکەی ڕێ بکاتەوانێ نەگەوەی کۆتای هەر ئەو پلانە بچێتەوە دوای پێنج جاری بچێتە سەر و تەشکیلەی کە منێک کە کارمەندم لە کەناڵێکی ئاسمانی کە تەنها ئەزمونم لە سیرکردنی یاریە هەیە بچێتە سەر و پێگاتی کە مانگێ پێش ئێستا وەڵی من بەو ئەزمونە کەمەی خۆم بەو لێ نەزانی خۆم دامناوە بۆ لیڤەرپوڵ ئەو دانیشە ڕانەری هۆڵندی ئەرەوە عینادی هەیە من حەزمە کرد قسەکانی من غەڵەت بوو هەر بەم تەشکیلەی ڕێکی کردایەتەوانە بەڵام ئەو لیڤەرپوڵ کۆبوونەوەیەکی تاری ئیشی هەیە کە بێگومان لەم کۆبوونەوەیە دەری ئەخا لەوەی کە لێپرسینەوە لە سڵۆت کراوە و بەرپرسیارەتی دراوەتە سەر سڵۆت و پێی وتراوە کە ئەم ئەنجامانەی کە تۆ تۆمارەکەی قبوڵ نەکراوە بەدوای ڕێگە چارەیەک ئاگەڕێن بە هەمویان ئیتر چۆنەگەنە ڕێگە چارەکەی بە چاوەڕێ بکەین. کاک ئەحمەد دەڵێ ئەم شەو بدۆ ڕێ بەرشەلۆنە چی لێت بۆ کلاسیکۆ؟ وەڵایی من حەز ناکەم بدۆڕێ شاڵە بۆ لەبەر حەزەکەم کلاسیکۆ لەو پەڕی چێژا ببینم لەبەری من حەزەکەم لەو پەڕی هێزا بەرشەلۆنە و ڕیاڵ مەدرید یاری کلاسیکۆ بکەن حەزم بە دوورکەوتنەوەی هیچ یاریزانێنە تەنانەت کۆمەڵی هاوڕێش مێسە لەوە چێ لە ناو live ەکەشا بن کە پێم ئەڵێن ئەو یاریزانی ئەو تیپە پێکان بوو خۆیان دەری تیپێکی ترە وەڵی من زۆرم پێ ناخۆشە من حەزەکەم کە هاتیتە ڕووبەڕووم یا کە لێم بردیتەوە یا کە لەنێو یاریگا یاریم بەرامبەر کردی هەموو کەرەسەکانمان وەکو یەک وابێ بە هەوڵ و توانا و ئازایەتی خۆم لێو بەرمەوانێ بە تەکتیکی خۆم بە تەکنیکی یاریزانەکانی خۆم بە جودی خۆم لێو بەرمەوانێ نەک حەزکەم تۆ دوو یاریزانە یاری نەکا و یەکێکی کارتی سوور وەرگرێ لەبەری من یارەکە بۆیە من هەمیشە ڕقم لە یاری سێویچ و چوارویچیشە چونکە بۆ هاوسەنگی نایڵێ من هەمیشە حەزم لە یاریە لە ڕووی هاوسەنگەوە بێ یعنی ئەها دایم کە باسی چێژەکەی نێوە دایم کێشەتان لەگەڵ ئەڵێم من حەزم لە بردنەوەی یەک و هیچە من وەکو تۆ نیم لە چێژ وەرگرتنا حەزم لەوە بێ تیپەکەی خۆم باڵا دەستی تەواو بێ و ئەوەی تر بەرامبەر و زەلیل بێ لە بەردەستما بڵێم چێژم لە وەرگرت نە من چێژ لە کۆی گشتی تۆپی پێ وەرەگرم حەزەکەم لە تۆپی پێیا ڕکابەری دژ هەبێت دژ هەردوو تیپ ڕوبەڕووی یەک ببنەوانێ لە کۆتاییا جیاوازی یەک گۆڵ براوەی نێوانیان دیاریکا و هەتا ئەخیر دەقە هەردوو ئەو تیپەشی کە گۆڵێ لە پێش هەوڵ با گۆڵی تەعادولی لەسەر تۆمار بکرێ بۆیە من دایم ڕەتی ئەوە ئەکەمەوە چێژ وەرگرتن لە یاریەوە بێ 5-0 بێ ئەوە بۆ هاندەر ئەبێ ئەگەر تۆ هاندەرێکی بلیتێکی یاری بەرشەلۆنەت بڕیوە بلیتێکی یاری ڕیاڵ مەدریدت بڕیوە لە نێو یاریگای بێرنابیۆ لە نێو یاریگای لویس کۆمپانێسا ئامادە یا لە نێو کامپ نو ئامادەی حەقی خۆتە بە من بڵێی چێژی من لەوەیە کە بەرشلۆنە پێنجوی جەم یارێ بەرێتەوە کە ڕیاڵ مەدید پێنجوی جەم یارێ بەرێتەوە بەڵام بەدەر لەوە ئەگەر تۆ خۆت بە قسەکەر لەسەر تۆپی پێ دەزانی ئەگەر خۆ بە ڕۆژنامەنووسێک ئەزانی ئەگەر خۆ بە شیکەرەوەیەک ئەزانی بە هیچ جۆرێک حەقت نییە کە لەسەر تۆ کۆی گشتی تۆپی پێ قسە بکەی بڵێی وەڵا چێژەکە ئەوەیە ئەم تیپە چێژبەخشە پێنجوی هیچ بردیانێ ئەو قسەیە هەر زۆر غەڵەتە. ئەوە بۆ هاندەر ئەبێ بۆ شیکەرەوە نابێ چێژ بینەری تۆپی پێ ئەو کەسەی کە چێژ لە تۆپی پێ وەرەگرێ بە عام لە فوتبۆڵ وەرەگرێ بە عام چێژەکە لەوەیە ئەنجامەکە یەک و هیچ بێت تا ئەخیر دەقە چاوەڕێی ئەنجام گۆڕین کە تا ئەخیر دەقە چاوەڕێی ڕیمۆنتاداکان بکە یاری بەم بەم جۆرە خۆشە بە ڕکابەریەوە خۆشە بە تاکلایەنی یاری خۆش نییە. کاک سەید ئەو قسەیە تا چەند ڕاستە ئەڵێن هانزی فلیک ڕاهێنەری یەک وەرزە من پێم وایە ئەگەر ئەو قسەیە ڕاستیش بێ هانزی فلیک ئەم وەرزە هیچ بەرپرسیارەتێکی بەرشۆنەی لەسەر چونکە غەسب بوو لەسەر بەرشۆنە پێکاتەکەی بۆ نوێ بکەنەوە چونکە پێکاتی بەرشۆنە ئەوەندە توانایەتی ئەوە ئەگەر بۆ نمونە هانزی فلیک بەریتە ڕانەراتی سیتی یا لیڤەرپوڵ یا بۆ نمونە بایرن دووبارە بگەڕێتەوە بیبێتە سەر ئەم تیپانە ئێمە کەی بینین مێرکاتۆ بەدڵی خۆیان ئەکەن ئەگەر بەم جۆرە بکا ئەوە تەئکید لەو قسەی فلێک ئەکاتەوە بەس ئێستا بۆ دۆخی بەرشۆنە ئەم جۆرە قسەی لەسەر فلیک بۆی نابێ. فلیک ئیریک گارسیای کردووە بە ڤالڤێردی بەرشلۆنە جۆکەرە لە زۆربەی پێیەکانی یاریەکە ئاساییەوە تایبەتمەندیکی باشە گەر یاریزانە و توانایی هەبێ کاک شکار ئەڵێ وام لێ هاتووە باوەڕ بەوە بکەم ئەرسیناڵ خۆی بە تەنها بەشداری خول بکا کاس نابا کاک کاروان ئەڵێ بەڕای من پشوو بات بە لامین و پێدری یاری بۆ کاسادۆیان بێرناڵ بکا لەگەڵ یاری پێکردنی بارداخجی لە جێگەی یاماڵ من قەت لەگەڵ ئەو بیر و بۆچوونەیانیم ئەکرێ یاریزانێ پشووی پێبیرێ بەس ئێجگار بەو زۆرەش نا چونکە بارودۆخێکی دەرونی زۆر زۆر قورس دروست دەبێت بەڵام ئەگەر بەم گۆڕانکاریانەی کە تۆ ئێڵی کاک کاروان ئەگەر بیکات و بەرشۆنە یاریەکەش بەرێتەوە ئا من لەگەڵ ئەم گۆڕانکاریە بەڵام پێم وانی ئەم یاری یاری ئەوە بێ بەرشۆنە دەرفەتی ئەوەی هەبێ ئەمە هەموو گۆڕانکاریە بکات لە پێگاتەکە و بشتوانێت لە ئۆڵۆمپیاکۆس بەرێتەوانێ شتەکە هێندە سانا نییە. کاک سەرکەوت دەڵێ کاک مەحەموو یۆکیرێش شایانی ئەوەیە بە شێوەی ئێستا ڕەخنەی لێ بگیرێت، ئایا پێت وانییە هێشتا کاتی پێویستە بۆ گونجاندن لەگەڵ تەواوی تیمەکە؟ کاک سەرکەوت با من زۆر بە کورتی جوابت دەمەوە، ئەوەی ڕەخنە لە گیوکیرێش ئەگرێ بڕوا بکە بڕوا بکە من بەو پەڕی سیقە بەخۆبوونم قسەیەت بۆ دەکەم لە ئەسڵی تۆپی پێ حاڵی نەبووە. ئێستە ئێمە هاندەری میلانمان هەیە ڕەخنە لە خیمینێز ئەگرێ، هاندەری فەڕەنسا هەیە ڕەخنە لە جیرۆ دەگرێ لەوە ڕابردوو. کاکە کۆمەڵێک یاریزان هەن لە نێو یاریدا تەنها پلانی ڕایەنەر جێبەجێکەن بۆ ئەرکەکەیان ئەوەیە دوو یاریزان سێ یاریزانی تیپی ڕکابەر سەرقاڵ دەکەن بە خۆیانەوە و کاتێ تۆپ وەرەگرن تەنها یەک و دوێ لەگەڵ ئەو یاریزانانە کەن بۆی مەساحەیەکی زیاتریان بنێ ئیشەکە دەدرێتە یاریزانەکانی دەوروبەر ئەم ئیشی خۆی ئەکا ئەرکێکی ڕایەنەر پێی سپاردووە یوکیرێش ئێستا بۆ فەراغە لە ئەرسیناڵ لە یاریەکە ئەگەر تۆ ئەتەوێ هەڵسەنگاندنی گوکیرێشکەی بۆی کە گۆڵ ناکە ئایا ئێستا ئیزە یاری بۆ گوکیرێشەکە ساکا یاری بۆ گوکیرێشەکە ترۆسارد یاری بۆ گوکیرێشەکە ڕایز یاری بۆ گوکیرێشەکە نە بەخوا کەسیان بۆوانی کاکە ساکا پەنارتێکش دروستە بێ نایا بە یوکیرێش ئەتر بە چ حەقێ تۆ ڕەخنە لە یوکیرێش ئەگری؟ ناوەڵا حیچ بە هیچ جۆرێ و ڕەخنەی ئەسڵی نییە. خیمینێز شەوی ڕابردوو تر یارەکەی فیۆرنتینا هاتۆتە ناوە هەتا خیمینێز لە ناوە نەبوو میلان یەک گەجمەی ڕێک نەخست. یە خۆ خۆمینێز چی کرد بەس پەنارتیەکەی دروست کرد بەڵام هەموو یارەکەی میلان خیمینێز گۆڕی. خیمینێز لیاوی ئەکتیڤ کرد. خیمینێز فۆفانای ئەکتیڤ کرد خیمینێز میلانی تاو ئەکتیڤ کرد ڕیچی و هەموو یاریزانەکانی میلانی خستە جوڵە و ئەو جوڵە حەیوی پێیان بۆ بە پەستانکردنی لە بەرگریکارەکانی فیۆرنتینا فەراغیا بە هەموو یاریزانەکان بۆیە نەوەڵا و ڕەخنەیە بە هیچ جۆرێک لەگەڵ سەری و چیرەش مەزبوط نییە. کاک هێمن ئەڵێ کاک محەممەد سلام علیکم علیکم السلام و رحمة الله و برکاته کۆمپانی bond ی نوێ کرایەوە تا 2029 پیرۆزە کاک هێمن باڤاری. دیفاعی بەرشەلۆنە وەڵا وەرزی رابردووش خراپ بۆ کاکە هێزی لە رادە بەدەری هێرشبەر نەیەشتۆ بەرشلۆنە یعنی بە هەڵەکانی بەرگری بەرشلۆنەی تاپۆشیوە ئەگنا وەرزی رابردووش بەرگریکاری بەرشلۆنە خراپ بووە شتی پێویستێتی گۆڵی لە بەرشلۆنە تۆمار کردووە کاک خاڵی لاوازی بەرشلۆنە یاری نەکردنی پیدریە بەرشلۆنە بەرامبەر بە ئەمشەو دەرونیان ئەڕۆخۆڕێت کاگە من خوێنمەوە کۆمێنتەکەت. کاک حەسەن ئەڵێ سڵاو کاک محەممەد لە ئەتلەتیکۆ گرێکۆ ناکاتەوە لە دەروی یاریگای خۆی بۆ یەکەم جار لە ئەی لیڤەرپوڵ ئەتلەتیکۆ مەدرید لە ناو ئەنفێڵدا لە لیڤەرپوڵی نەبردەوە ئەوەی مۆراتا گۆڵەکەی کرد یابزانم ئەو یاری لە لیڤەرپوڵ بردەوە بەخوا بڕوا ناکەم گرێ کوێرەیە بوو بێ لەوەی لایەنێکی ئینگلیزی نەبردێتەوە لە ناو ئینگلتەرا. کاک ڕێبەندیش ئەڵێ یاماڵ یەدەگ بێ باشترینە باش ئەم دوو دەقەیە ماوە دەستان خۆش کۆمێنتەکانم زۆربەی زۆری خوێندەوانێ مانچستەر سیتی تیپەکەی پیپ گواردیۆلا طبعا وەرزی ڕابردوو پێم وتن یەک زەڕوێنین بەسەر ئەنجامەکانی گواردیۆلا بەڵام ئەم وەرزە گواردیۆلا خینە ژێر بەرپرسیارەتی و قوبڵکراو نییە دوو ساڵ لە سەرێک ئەنجامت خراپ بێ من لەو کەسانە نیم ڕاهێنەرێکی گەورەی وەکو ئانشلۆتی سێ ساڵ دەستکەوت بۆ ڕیاڵ مەدرید بچنێتەوە لە ماوەی سێ ساڵە یانزە نازناوی بۆ بەرێ یەک ساڵ ئاستی خراپ بێ بێمە مشتێ زەڕبی سفر کەم با قسەکە نەکەم بۆ جۆرە من لە دیوی ڕاضیەوە بیرەکەمەوە level ی خۆم زۆر بەرزترە بینم لەوانەی کە بە یەک ساڵ بێم دانیشم ڕەخنە لەم بگرم بۆ لەبەری ئەوان ئازار و قینێ لە دڵیانە هەڵیڕێژن بەڵام من بەم جۆرە سەیری یاری ناکەم من هەموو وەرزی ڕابردوو قسەیەکم بە گواردیۆلا نەوتووە هەموو وەرزی ڕابردوو ڕەخنەیەکم لە گواردیۆلا نەکردووە کە هیچ خۆشیشم نایە وتومە زۆر ئاساییە ڕانەرێک لە لوتکەیە بۆ چەند ساڵە لە لوتکەیە و دەستکەوتە یەناوە ئەکرێت ساڵێک سەر لێ تێکچوونی هەبێ ئەکرێت ساڵێک نەتوانێت ئەنجامێک و پێویست بێنێ قوبڵکراوە بۆ ساڵێ بەڵام بۆ دووەم ساڵی قوبڵکراو نیە ئێستا گواردیۆلا لەسەر ئەو ڕیتمە ئەڕوا. ئافەرم بۆ خۆم کە عاقڵ بووم نەکەوتمە غەڵەت، دانیشم کەومە قسە وتن بە گواردیۆلا و هەڵەشەیی و پڕەشەیی و ئەمە تۆ وایت و تۆ وایت و تۆ وایت بۆ؟ لەبەرئەوەی بەو پەڕی حەیا و شکۆوە بێمەوانێ ئێستە باسی گواردیۆلات بۆ کەم لەوەی کە خۆی باش کردووە چونکە ئەو کاتە گەر من بێم ئەمە بکەم وەگەر بێم ئەمەشیان بکەم ئەمە زۆر عەیبەیە. من دایم نامەوێم عەیبەیە تووشی من بێ بۆیە سنوورێکم لەویا دانا بەشکە لێرە بتوانم بە ئازادی قسەی لەسەر کەم پێم وایە گواردۆلا ئێستا بەرەو ئەو ڕێکبوونەوەی ڕوا کە من وەرزی ڕابردوو لێم داوا کردووە و ئێستا تیپەکەی بەو جۆرە ڕێکخستۆتەوە کە چاوەڕێی دەکەیت و ئەم شەویش بتوانێت ڕێگەی سەرکەوتن لەم یاریەشەوە بدۆزێتەوانێت کە ڕوبەڕبوونەوەی ڤیاریاڵە پێم وایە سیتی ئەکاتە دۆخێکی باش و لە توانایدایە سیتی ئەمساڵ لە ڕکابەری چامپیۆنزلیگ بە شێوەیەکی بەهێز بێڵێتەوانێ کە پێکراوەکانیشی گەڕانەوە حتمما تیپەکەی بەرەو باش و باشتر دەچێت شەوێش دوایەرەکان دێمەوە لاتان خۆرگم توانای نەما خواتان لەگەڵ.